چوار سال با سر گورترین هێرشی داعش بۆ سەر کەرکووک لە بەرەبەیانی سی کانونی دووەمی ساڵی 2015 لە چوار قۆڵەوە بۆ سەر کەرکووک و سەنگەرەکانی پێشمەرگە ئەنجامدرا تێدەپەڕێت. ئەو هێرشە بە خوێنی دەیان پێشمەرگە تێکشکێنرا و توانرا کەرکووک لە داگیرکاری داعش بپارێزرێ. دوای چوار ساڵیش لەو ڕووداوە و دەیان گیانفیدایی پێشمەرگە بەهۆی سیاسەتی کوردبینانەی دەسەڵاتدارانی هەرێم و ململانەی یەکێتی و پارتیەوە کەرکووک و ناوچە جێناکۆکەکان بە لەدەست چوو دادەنرێت. فەرماندەیەکی پێشمەرگە پێی وایە هەڵەی سیاسی وای کرد کەرکووک لەدەست بدرێت، نەک بێتوانایی سەربازی. بەڕێی من یەک ڕیزی ناو میلەتەکەمان، یەکگرتووی میلەتەکەمان بەیەکەوە بە یەک دەست و بە یەک دەنگ بیر لەوە بکەینەوە کە ئەو کێشە هەڵپێسراوانەی کە لە ئەنجومەنی محافظەی کەرکووک هەیە بەتایبەتی ئەوەیە چێکە لە گرێچۆرەی خاڵەکان و لە بەغدا یەک ڕیز بین. مەسەلەی هێزی پێشمەرگەی کوردستانش بۆ گەڕانەوەی ئامادەیە و دەشتوانێ بیکە و دەشتوانێ بیشی پارێزێ، بەڵام هیوادارم بۆ خۆت و تجارێک تر سیاسیەکان هەڵە نەکەنەوە. هەر معلومە هەڵەی سیاسیەکان ئاجینا پێشمەرگە خۆ لە شەڕێکە کە شەڕی قورسی بەسەرەهات چی ئەکایەن. لەلایەکی دیکەوە بەرپرسێکی پارتی داوا لە یەکێتی و پارتی دەکات لە پێناو گەڕانەوەی کەرکووک و ناوچە جێناکۆکەکان ململانەی حزبی وەلا بنێن و یەک ڕیزی نیوماڵی کورد بپارێزن. بەرپرسێکی کۆمەڵ ئیسلامیش دەڵێت بەرژەوەندی حزبی و سیاسی نێوان پارتی و یەکێتی وای کرد کەرکووک و ناوچە جێناکۆکەکان لەدەست بدرێن و خوێنی سەدان پێشمەرگەش بە فێڕۆ بچێت. باشترین چاک، باشترین هوار بۆ کوردستان، بۆ یەکێتی پارتی چەکی گەورە ئەوەیە یەکدەنگ بین، یەک هەلوێز بین، هەموو ناکۆشیە حیزبەکان وەلاوانین، بەرژەوەندی تایبەتی و پارێزەری وڵات بین، پارێزەری کەرکووک بین. تەمەناکەم هەموو حیزبەکان بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان لەم قۆناغی ئێستاە وەگوتم باشترین سەگەوە یەکگرتوو بین، یەکدەنگ بین، یەک هەلوێزین بۆ ئەوەی خوێنی ئەم شەیدانە بە فێڕۆ نەڕات و دووبارە بەسەربەرزی. من لێرە بەڵێنە دەم بە خەڵکی کوردستان پێشاتەکان پێشنەکان وایە گەڕێنەوە کەرکووک بە سەربەرزی بە هەموو لای ئینشاءەڵا بەداخەوە. دوای هەموو خەبات و دوای هەموو شەڕ و دوای هەموو کوشتاری کە لە پێناو کەرکووک و ئەم ناوسانە کراوە تاکو ئێستا ئەم ناوسانە خەڵک لە معاناتێکی زۆر قورس داژێ و هەموو خەبات و بەکوشدانی خەڵک کە لە پێنا ئەم ناوسانە کراوە هەمووی حسابکە بە فێڕۆچووە لە بەرەوەی ململانەی پارتی ویکی تا ئێستا نەیانتوانیوە خزمەت بەم کەرکووک و بەم ناوسانە بکەن و ئێستاش تەنانەت لەسەر پۆستی پارێزگاری کەرکووک هەردوو لایەن ڕێک ناکەون. بەردەوام ململانەی سیاسییان هەیە و بۆ دەستکەوتی حیزبیە ئەگینا ئێستا خەڵکی کەرکووک دەبواە زیاتر خزمەت بکرایە، وەزعی کەرکووک نابواە بەم شەوەی ئێستا بواە. بەداخەوە بەهۆی ململانەی سیاسی ئەم دوولایەنەوە هەتا ئێستا نەتوانون ڕێکەون لەسەر دانانی پارێزگاری کەرکووک، نەتوانن لەسەر هیچ پۆستێک ڕێکەون و تەنانە ناتوان ئەنجومەنی پارێزگار کارا بکەنەوە، ئەنجومەنی پارێزگار کۆ بێتەوە بۆی وەزعی کەرکووک بەم حاڵی ئێستاوە نەمێنێ بیگەن نەقۆناغێکی تر وەزعی خەڵکی کەرکووک باش کرد. دوای چوار ساڵ خەبات و گیانفیدایی پێشمەرگە لە پێناو پاراستنی کەرکووک و ناوچە جێناکۆکەکانی تر، بەڵام بەهۆی ناکۆکی حزبی و سیاسی نێوان هەردوو حزبی دەسەڵاتداری هەرێم نیوەی خاکی کوردستان درایە دەستی حکوومەتی عێراق. تا ئێستاش ئەو دوو حزبە ئامادەییان نییە بۆ بەرژەوەندی نەتەوەیی و بۆ خاتری قوربانیدانی پێشمەرگە پێک بێن و دۆخی کەرکووک و ناوچەکانی دیکە ئاسایی بکەنەوە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.